سلاوتان لێ بەتاوەڕێیان ئەم کاتتان باش ئەمڕۆ ڤیددیوەکی تازەمان هەیە لەسەر تریلەری یاریەک بە ناوی دەدای بیفۆر کە چەند ڕۆژێک پێشێستا ئەم تریلەرە بڵاوکرایەوە کە یاریەکە باز لە پۆست ئەپۆکالیپس زۆمبی ئەکات کە یاریەکی زۆمبی ئۆنلاین PvP-ە کە پەندەمیکە واتە ڤایرۆسێک بڵاوبۆتەوە خەڵکەکە تووشی بە وەکو ئەم کاتەی کە ئێستا ئێمە تیا ئەژین ئەمانیش هەر لەم کاتە ئەم یاریان ڕاگەیاند کە بڵاویەکەنەوە بەم زوانە بۆ کۆمپیوتەر فەرم لەگەڵمان بن ئەڵێ ملیۆنەرەکان دۆڵەمەندیەکە هەن بە 120 بەرز بووە بەهۆی ئەم ڤایرۆسەوە ئەوە لەسەر جەریدەکەوان نووسرا بوو کە لە سەر زەویەکە کەوتوو بوو ڕێگەێسایە ئەمام گەیم پلەیە کە چەند ڕۆژی ڕابردوو بڵاوکرایەوە ئەمە دوو کەس بە کۆاپ یاریەکەن ناوشارەکەی ڕێک لە دیڤیژنی یەکە چێ ئەوانەی کە یاری دیڤیژنی یەکیان کردبێ و ئاستەکەن دەژینیەکە ئەمە دەنگۆیەکی زۆری دروست کردووە ئەم گەیم پلەی کە بڵاویان کردەوە کە پێیک بێت یاخود سکریپت بێ یاخود دروستکراوە بێت زۆربەی شتەکان ڕێندەر کرابێ ینی گەیم پلەی ڕاستی نەبێت وەکو لە خوارەوەی بینین کە پلەی گەرمی پلێرەکە و خوێن و شتەکانی ئەمەش ئینڤەتۆریەکەیەتی کەتوانێت شت هەڵبگرێتەوە ئەگەر ئەو شێوازێک کە نیشانە دەن یاریەکە بەو شێوەیە بڵاوکەنەوە شتێکی زۆر زۆر جوان دەرەچێ و یاریێکی زۆر خۆش دەرەچێ بەڵام زۆر زەحمەتە ئەوەی کە نیشانمانە دەن لە کۆتاییە کە یاریەکە بڵاوە کرێتەوە بەم شێوەیە بێت کە نیشانی ئێمەوێ دەن هیوادارم ئەوەوە بێت کە نیشانە دەن یاخود باشتر بێت بەڵام باشتر وە کەس فری ئۆردەری یاریەکە نکات ئەڵاتوانین ناو یاریەکە هەموو کەلوپەلێک بکڕیت و بفرۆشی لەگە پلەیەری ترە نی مامەڵە بکەیت نازانم ئەو ئێفەی کەیێتە سەر شتەکان بۆ ئەوەی ئینتەراکتی لەگەڵ بکەیت یاخود بگەڕێ یان بیکەیتەوە ئەو شتانە هۆزێ لە فەیکەچێ هیوادارمانە بێت وەکو سایبەر پانکمان لێ نەکات کە لە 2023/2018 نی ساعت گەیم پلەیە نیشاندا هی دێمۆکەی کەچی دوای دەرکەوت بەمەخیرە کە ئەم گەیم پلەیە فەیک بووە ڕاستی نەبووە ینی دروستکراو بۆ شتێک بوو کە فێڵیان لە خەڵک کردووە کۆپانیای گەورە فێڵ لە خەڵکەن بە دڵنیاییەوە مچووکانە شەریکەن بۆیە تاوەکو یاریەکە بڵاو نەبێتەوە بە چاوی خۆتان نەیبین خەڵک یاری پێ نەکات یاریەکە مەکڕن پریۆردەری مەکەن کارێکە بڵاو بۆ ئەی بین نەتوان بیکڕن هیچ جیاوازێکی نییە ئێستا پریۆردەری بکەی یاخود لەگەڵ ئەو کاتێککە بڵاو بۆ ئەم ڕوومانەیە کە هەڵیدا و کۆمەڵێ میۆشت هاتە ئەم بەرەوە لەگەڵ تاقینەوەکەیە زۆر لە شتێکە چووکە دروستکراو بێت ئەمەتوانی پلەیەری تریش لووت بکەیت تەکانی هەڵبگریتەوە ئەڵێ گەردەلوولی بەفەر ئێستا دەست پێکات و پلەی گەرمی نزمترە بێتەوە ئەگەر تەقەش بکەیت دۆمبیل بۆیە هەستی پێەکەن وەگەوەی کە نیشانی ئێمەیە دەن لێرەیە ئەو گەیم پلەیە کە حیساوی خوان گەیم پلی ڕێک ناو یاریەکە کە چۆن یاری بکەی ئاوای کە ئێستا ئێمە ئەی بینین ئەگەر ئاوا بێت ێکی زۆر خۆش دەرەچێت هەرچەندە زۆر بەزانەت دەیبینم کە ئەو شتە نیشانی ئێمەێ دەن لە کۆتاییە کە یاریەکان بڵاو کردەوە وابێت ئەم یاریە تەنها بۆ کۆمپیوتەرە ئاگادار بری لە مانگی چواری ئەم ساڵ 2021 تاوەکو مانگی پێش حەوت لەو ماوەیە بڵاوکرێتەوە لە ناوەڕاستی ئەم ساڵە ئەوانەی کە سەیری ڤیدیۆکە ئاکەن تکایە پێش ئەوەی پرسیار کەی سەیری ئەوم ڤیدیۆکە بکە لەوانێ ئەو پرسیاری کە دەتەوێت بیکەیت لە ناو ڤیدیۆکە هەیە تە سەری ڤیدیۆکە بکە دوای ئەگەر پرسیار هەبوو پرسیارەکە بکە ئەگوتم تەنها بۆ کۆمپیوتەرە بۆ هیچ جیازێکی تر نییە بۆ هیچ کۆنسڵێک یا مۆبایل یانی شتێک نییە تەنها بۆ کۆمپیوتەر لەسەر ستیم تەنها ئەوش لەسەر ستیمە و ئەم گەشە پێدەرانە پێشتر یەگاری بچووکیان هەبووەت لە شێوازێکی یاریەکی کارتۆنی کە هەرگیز یاری ئاوا گەورەیان دروست نەکردویان لەسەر ئەم گرافیک و ئەم شێوازە
وابزان چنیاریکی موبایلیشیان دروست کردووە. گەشە پێدەرەکان دیڤلۆپەرەکان ناویان فانتاستیکە. اوکەی هەکو ئەیبین ئەڵێ بەم زۆنە لە ستیم پابلیشەرەکەی مایتونە. اوکەی ناوێکی سەیرە، دیڤلۆپەر فانتاستیک. بەڵێ هاوڕایانی خۆشەویست ئەوەی کە بینتان ئەمە گەیم پلەی ئەم یاریە بوو بە ناوی دە دەی بیفۆر. هیوادارم بە دڵتان بێت، هیوادارم ئەوەی کە بڵاوەکرێتەوە یان بە خەڵکی ئەفرۆشن ئەوە بێت کە ئێستا بینیمان یاخود شتی لەوە زۆر باشتر بێت. دەستان خۆش بێت. زۆر زۆر سپاسان ئەکەم. کاتێکی خۆش بە هەموو لایەک و خواتان لەگەڵ بێت.